برەوی پێدرا و سەر چەند لایەن کۆمەڵێک لە streamer ە بەناوبانگەکان و یارە گەشەی پێدرا. خۆش لە ئەم لایەک دەنەکەم یاخۆ بەخێر بێن کاکە. ئەوەندە لە ڕێزلی. جەماعەت کوونە کاکە. سڵاو ڕێزمە هەیە. ئەرێ ئەوە بزان کاک شێرزاد ناینیت خۆ کاکەوە گەمەشکە. کاک شێرزاد وینە باشە. جەماعەت ئەم لایەکە بەخێر بێن. با بیکەنە full screen. ئەو کینگ سۆرمە زگ گەورەیە بسینێ بەس بەس زجکەی ئاوچی ها هەویر شێری هەویر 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 بەس لە جێ خۆت هاتە قۆزیەوە. لای بەخۆتە نا ئەڵە بەس زجکەیە تەپانە بلێ کە سەد زار پێ گوت غۆڵدور بەرمە لەگەرە وڵا کە What the fuck والله جەماعەت غۆڵدور بەرمە لەگەم لایەک دام بەخێر بێن جەماعەت زۆر سپاس بۆ پشتگیرەکانتان دەستان خۆش. سلاو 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 بەخێر وەڵا تکایە لۆ درەنگ live دەکەم گیانی منە من تا سەعات 12 لە زانکۆمە دوای دەچمەوە دوکانێ بە ماندی بوونی دێم ماندیم ئیسراحەتش دەکەم لە مارێ دوو سێ سەعات دێنم بەس live دەکەم ئەم نایەم یەکسەر بچم خۆم بکوژم live بکەم چۆن بکەم کاکە بەخوا یەک بەشەتا منەتان بکەین لەگەڵ ڕێزم ئیلا یانێ دە 12 نەفەرم لێ بکەن ئەمن خۆم ناکوژم بە سەر بەژانە سەر و نابی ئیسراحەت دەکەم جوان هەوایش پاک هەڵمژم چش باش بکەم ئیسراحەت دەکەم ئەوجا live دەکەمەوە برا ماجەوە 12 بی یەک بی فەرق ناکە دەکەم. مەلا ئەگەر لێ ئەو پێ بووە تاقەی کۆکە کۆلا وچ تایگەر و مایگەری کۆکە کۆلا چ چ کۆکە کۆلا چ مەتەمە ئەوەی دروست کە مەشروب تاقە وچی تایگەر و مایگەری ڕێد بولی ئۆفتانە. دەست خۆش لە خزمەتدام وەڵا لە خزمەتدام بەڕێزی چاوەکەم. ئەوە چییە چ گارەگارەوە برۆ چ گارەگارە what the fuck. یعنی یعنی نازانم کە لە خەوی هەر دەستم زەومەیە. وەڵا برام زەوت پێ گولو. وەڵا برام زەومە هەیە. کوردۆ ڕەکەم بە قوربان. جەماعەت ئەم لایەکتان برا بەخێر بێن کوردۆ کاکە مرد. چێوە چوە تو؟ وا شەرەف چێوە چوە چیەوە بەرە. یا ڕۆ کوردۆ نوبی برا. تخوا چێوە چێوە چوە دەرێتە بدە. وەڵا وەرە سەر شتە خۆی دانایمە گەمەم پێ دەکا. ئێستا ئەو بۆ تومەتانەم خلاص دەکەم ڕاستە. قەت قەت مەشێ قەت مەشێ. ئەندرێم بڕۆ بە خۆ سەر لەکە بە خێر بە کاکەم. ئەو لەسەر پشتە خۆی دانێم هۆزە نابێت جێ خۆ وەرە. کا لە چێ؟ ئەو تعالي رە بزڵ. برا کوردۆ وەرە لە جێ خۆ ڕاوەستایە وەرە وەرە ئەتوو دوورچووی برا بزان چۆن دەمە دیاری کرد. پەلەمەکە پەلەمەکە کوردۆ پەلەمەکە. وەڵا تێردام. باو چێستێ بکەم ئێستا ڕقەمەکە دادەگرمەوە بێخەم بە. ئێستا دێم ڕقەمەکە داگر داگرمەوە بێخەم بە جەماعە ڵاچ لایڤەکەتان لەبیر نەچی کاکە. ڤیدیۆی سێ تا پۆزان بۆ بڵێم کاکە ئیشەڵا چاوان بۆ جوانە ڤیدیۆی سێ تا دادەین پەلەمەکە. زەمە ئەو تەرەسانە لە شوێن دەرێنە. هەلا وەڵا شەرم پێ نییە کورد ئێستا دەمرم قوڕم بەس. دوو تیمیش لەما شەڕی دەکەن بڕۆ یەکتریان بە شەڕ کردی ئارە وەڵا. وەڵا هاتم هاتم هاتم. ها ئەو تەلەفەرێکی کوشتە سەر دڵی نایە بڵی نایە بڕۆ ها لای سەر ئۆ شڵی پێ بە شەڕە هەوڵ دەدەم یارمەتی بۆم کوردو. یاڵڵا خۆی بابە ڕۆژ بێرە وەڵا. ئەه یا ڕبی نەگەیە سبەینێ ئەه یا ڕبی خوایە. ڕەدێکە ناگەم جەڵتەک لێدانیە جەڵتەک لێدا عەف سار و عەف بانگ و عەف ڕۆژ و عەف سەعات و عەف دەقە بەس زێ بکەوی باش باش هەتوو sniper لۆلم دا هەی ڕوود ڕەش بێنە وەڵا هەتوو sniper لۆلم دا بۆ دەزانی کاکە وزانە live ی کردەوە کاکە کابرا کابرایش streamer ە ئەتلۆ ئەتلۆ لێدام کاکە وزان بڕۆ بەخوا وزان بڕۆ خۆی کردە میمە دڵی منی کاکە وزان دەست خۆش بی وەلو disable ە کردو کە دەوەر دەرە کاکە ئی منت دشت ئەو قسە مرت سەلامت بی کورد ڕێدیکە ڕێدی بڕۆ کورە ڕیدی بڵێ نەمزانی بە قورعان وەرە وەرە دەرێ نەمزانی لفت هاتم هاتم هەم لای بەخێر بن کاک. سڵاو هاوەزان ئەوڕۆ لە بازار چت دەکرد بەو جلە ڕەشانەوە وەڵای لەخۆم پیاسم دەکرد و کورەوە sitting out ت کردێ مەلا L دووی داگرە L دوو ئەدە سێ گۆشەی داگرە. What the fuck نا والله کورە کورە دەوەرە دەرێ کاکە کوردۆ دەوەرە خۆت بێتام مەکە دەوەرە کورە وارە دەرێ منە دەرێ ئاسمان. لۆ sign out م کردی سم کردی L دووی داگرە L دوو زان چ نووسرا داگری ئەی ئەوە هاتی ئەوە هاتی. پارکۆر کاکە چینە پارکۆرش پەلە مەکەن زارێ با لەگەڵ کاک کوردی بەڕێز پارکۆر دویەکی بڕۆین دوی دوی وەرە دەی دوی بڕۆین دوی دوی بەخێر بن کاکە کەناڵەکەی کەم کاکە هێشتا مانگە چمایە چاویتەوە زەمات ئادی ئەوی کەن هۆزان فایتەر باشە لەگەمەکردنی زۆر بە پەلە دەڕۆی ئیشێکی زۆر کاکە بەخۆمە سەر دەڕم گیانی من بەخۆم لە ڕێی سەر. بەخۆی وا باشە مام ناوەند بڕۆی بەڵام من لە ڕێی زۆر زۆر سەریا وارنم. گوڵەکەم لوتسا زۆر زۆر سپاس. کورە بینەری کۆن دەڵێ چ مواصفاتێک نامەی بنێرە ئینشاءاللە پێت دەڵێم لە مێسنجەری. چی لوتس وەڵا چی لوتس دەبی لە دیسکریپشنی بی کاکە. دیسکریپشن کاکە. تایم لوتسەکەم لۆ بنێرە کوردە بزانم تەواوە. یاڵا. تەواو مەزبوتە مەزبوت زەمان. بزانم کە زاتیە. ئا بڕۆ ئەو پارکۆرە. بەرساوان ئەوە کاکە ئەلەن سپاس بۆ ناردنی کە زاتیە. ئا بڕۆ ئەو پارکۆرە. ساتسین ئینشاءاللە. ئەرۆی ڕێحانەی کوردۆ کاکە بچنە زیێکی باش. بڕۆ زیێکی دیاری کە بڕۆ. وەڵا زیانم لێ نەبیتەوە من. بچین ئێرە کوا. بڕۆ چەند دەردێ بڕۆ. لوتسەکەم ناردمە لە. ئای دەست خۆش بی. مارا مام هەزار و هەشتا. سڵاو بەخێر بن. 1080 تەواو برێ. بڕۆ بڕۆ. مەلام دەچمە ئێرکانە چکە دوو خاین سێ خاین لێ یاڵ دێمە ئێرە. چۆن دەرێ چۆن دەرێ فەرقی نییە ناکورە میم نێزیک یەک بی. ئێ ناڵێم میم نزیک یەک بی ناچنەوە چکە جێ دیار یەک خاین لێ بەس. تەواو جیجش. کوردۆ نازەخمەی. کوردۆ خۆ ناوم خۆش نییە؟ ئەرێ ئەرێ باشە تازە فۆرنایتە بینگم 35 و 40 بوو ئێستا ئاواز زۆر بووە. ئەوە مەلا بەبێ لایڤ گەمە بکەین 35 و 40 بەس بە لایڤ بۆ غێر قۆت دێ. برێ کارکەوەیە. نەفراتەیە هەر بەخۆمانی. آه. بڕۆ با بڕۆین بڕۆ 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 بڕۆ. سلات پێیە؟ ها؟ سلاحت پێیە؟ سلاح ئارە وەڵا پێمە کاک خۆ کەس ناتی کوردو کەس هاتیە؟ نا کەس نەدیت. دەورە سلاحت دەمێ؟ ئەم نووسێ نیو ستۆرمم زان یەک داوم بۆ بەقورعان. سڵاو لە هۆزان بکە براجان کەناڵی خۆی هەیە بڕۆ subscribe ی کە لایکی کە بڵێ سڵاو هۆزان. ئای ڕێحانە جێ کەنداڵی دەورە دێگەرە ئەو خۆش دەرێ ڕۆژانە سسە ڕێحانە جێ کەنداڵی چی هەنە آه کورۆ ئەوەیە ئارم شەیدا و گۆرانی زیباتە. گۆرانی زیبات قەدیمەکە. آه والله مامۆزە بەخیر مامۆزە مامۆزە خشەی دێ. خشەی دێ خشەی دێ. هەر مامۆزەی سەنابین لایڤ بکات و چی لاتیە مەشغولە برا مەشغولە. وا؟ کابرا صاحب ئیشەویش صاحب مار و مندارە. پیاو بە ئیش بی مشکلەیە. سڵاو سڵاو بەخۆی بدڵە. وەرم تێکس خواجە. ئەوە چ شۆتگەنەکەت پێوە فڕێدایە؟ ها؟ نازم پۆمپ ئەو پۆمپەکە پێمە. SMG پێ SMG کەم بە زیێش دەژۆرێکت تێ. SMG پێ دەست خۆشۆرە کە دەورە با پوشکیت. بڕۆ لە دوو تۆ. سەر بکەن دەکرێنەوە سەتان سەت. دەستان خۆش بزەم عن لولال بيوت سكاتان لو لو خد خد زليمة كما هو ئەمە نیمە نا. يكون بوت بوت عيد بمرا ولو يا امريكا را را كنت بخون دوش مرا كنت دیارە تەقەنە ناکەم تەقەنە ناکەم. اگاتوم لك وش ديارم بعد خو جيمر نيما وات ذا فاك كوردو كوردو ليه ما دابا كازمي ديك جم كوردو را را لێم نەدا لێم نەدا. كورو نظام بيكاكس نبو ولا كوردو ولا صلاة اي نا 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 نەفەرش کە دەچم دێکوژم من. كل بس بلا مكان طب شو اللي تروح ها سبع عر مباشرة للدم كل هذا لا اشكش لي ديريو كابريا What the hell man bro man shit big صدق جماعة دم كم خير من الله يبرم سنازم سمقول بقرعة جماعة بروتانا بينيا فول فول زەوم لە بۆی تازە ئەمن بەس خەوم نێ وەڵای زۆر زۆر مرتاحم بەس خەوم مەحمود نێ بەخێر. خەوەڕان زۆر مشکلەیە. مع شێرزاد هاتە ناڵاوی؟ نا نا مەحمود دەچکێ. ها لا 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 لا. مەلا وەرە مەلا مینێکت دەمێ. کا مینم مینم پێ پێ لۆ بەخۆم ناخۆم. پێت دەی لۆ قسە ناکەی. کاکە جان بە هیچ نەفەرشی مەرن لایڤی بکۆ مامەزا لایڤ بکۆ فراگەز لە کوردۆ لایڤی بکۆ کابراکات زەوقیە لێ یەکسەر لایڤی دەکات یا مەزالێ بێ پێویست ناکەم گوبرێن لایڤ بکۆ. وەزان چاوەڕێ قسەوی دەکا لایڤ بکاتەوە. بڕۆین مەلا؟ بڕۆ. والله هم زين دەرکێ وەخوا بێ ئەخلاقە. لای فۆڕای جەماعەت یەکەمەکەی خۆش بەس نازم ئەم جارە نیمە لە کورد نازم لۆ بەقورعان. کەی وەشی سیزن تازە هاتبوو؟ آه. وەڵا ڕاست دەکەی. نا نا سیزن تازە هاتبوو زۆر خۆش فۆڕمای بەس تامەکەی نیمە نازم لۆ. ئەوەش سوکە سەرەتا بوو سەرەتا وەڵڵاهی لەگەمەکەی وەنیان. آه. چیتێ بۆ کورد سکواد یەکەم دڵەکەم نای پەبجی مۆبایل نیمە بە قوربان ئەگە باس پەبجی مۆبایل دەکەی. کورد پۆز لە دەدر لاعب پەبجی مۆبایل مە لاعبی چی؟ من لاعبی پەبجی پیسیمە وەرە بچینەوە ڤیۆنی مەرگ. ئەرە کوردەوە باڵندان و پۆپولار لە نادرێ گولش بە وەڵای پێش تو تاقیم کردەوە نەبووە. عاقد لێ دێ بەخۆی شڵ دەکرد لۆ بەرداتەوە ئەوش پەر پۆپولەکە بوو لە عاسمانی دەڕ پۆپولە بچوو پەروانە و جیازێک لە عاسمانی دەڕ چاپسەرەکەی کرد. آه. ورقلب باب السلع ايش باش الجاي. نبغى فورمور او يقرا سداتي. يلا كاكا وقمي وين ان شاء الله بس والله يقرا في جيم قلت او قمر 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 كل هزناك اللي دور قمك الريندر نبو هنا بالضبط با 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 فرق اوي اخي ما تتدعي اخي. اه ومشكلة دب ساكن أو براسي نا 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 بداية اي بنا بس قال او او ابديتات 8 ميجا بايت قال لكم تري ولا جيجا بو. اه لەگەربی چیان هینا هۆزان ئەویان چاکرد دوو ئەو دووریان بۆ کرد ڕغێم بی لەگەڵ زەوی تەمی تەم و شەوی شەهینە ناوێ لەبەر چی ئەگەر دیقەتت دا بە FPS درۆپی دەکرد لەبەر زۆر زۆر گرافیکەی بەخۆ بوو بەڵام ئێستا FPS درۆپ ناکات. اه تێدەگەی وەزعەکە کۆن؟ اه بەڵام نەفەر لە دوور هەر دیارە یانی تۆ شت نابی. هاي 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 عليكم بخير بخير. باشا ايفنت دەبی لەو سیزنانە ئیڤنت کوبی ئیڤنت سبی دەبی ئەرە ئیڤنت بینن کوردەوە. دەبی بێتی بین ئەکید. ها، کوردە نەفەر. لێرەیە. لێرەش نەفەری لێیە. سەردەی دە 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 دە. ئەه، برا ڕۆی، برا ڕۆی، برا ڕۆی. مەلا لایان گەڕێ. مەلا زۆن لێیان گەڕێ. لێدا. مەلا زۆن سەد لێیان لێ گەڕێ. بردە کوردۆ. مەلا ئەو دیوەشمان نەفەرە بڕۆ. ها RPG ئەو بەرە ئەو بەری دەکا. وریا بە کوردەوە دوو نەفەر من. وەرە ناو زۆنی وەرە دەرێت و. دەی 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 دەی. مۆ RPG دەتەقی برا ڕۆ. ئەگەر لێ ئەو بەرە ئەو بەری دەکا RPG. یەک داوم کوردۆ شکا. کورە بابە ئەمنیان قوڕ کردەوە. برۆ بێخلاقی و بێخلاقی سێت خوا. تێرد پارتی کرا تێرد پارتی. ها؟ وەرە ژۆرێ وەرە وەرە ئێرە. بمە ژۆرێ چ؟ مع شێرزاد بەخێر بێ مع شێرزاد گیان. ئەی الله برۆ والله نییە بە قورعان. The fuck? دەی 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 دەی. GG. یەکسەر ڕەدی کە ناو گەمەی بژی. يلا رد GG. يلا. قربان کاکە محمد شێرزاد زۆر شەرەف سپاس دڵی. بۆ support ەکەت دڵی منی کاکە والله الحمد لله لە خۆی بەزیاد مشكلة عیبمان نییە مشكلة کوردە ڕۆژ لەگەڵ تو هۆزان مامازا جی تی ئەی بکەن قوربانە من جی تی ئەیم نییە. کورد وەرە پارکۆری کوڕی ئەو کابرای تاخیر خۆ وەرە لەگەی من. واز لە پارکۆری بینی هۆزە چ پێ گوتی پێش live ی. باش عليكم السلام ورحمة الله کە کاسپەر بی 12 دڵی منی GG مامازا دەست خۆش بی دیاکۆ کوردش ان شاء الله live PUBG دەکەینەوە بە چاو دەستان خۆش بی لۆ ناردنی قسەکانتان کوڕینە ئاه ئەو گەمەی دەکەم سێ پارکۆری چم پێ گوتی. کورە کاکە چت پێ گوتم وەڵڵای بەس گەمە نییە بە قورعان دیزم نامێنێ کاکە لە نەفەرش ناون دەکەی گەمە دەشکە دەرا دەتکوژی ئەوە گەنج گەمە وایە. ئەوها ئەتوش نەفەر وچ شەڕ دەکەن لە تیر بەسەریاندا دقەی ناکەن و تو زۆر نابی بکەن. ئەوە نابی کاکە نیم نابی. سێ قۆ. عالەمی دەزم خەرک نابی لەم. وەڕایتەکە نمانە وەڵای تام جارێن نیمە بە قورعان قەدم سۆ. دانیشە. وەڵای ئێستا ناوری گەمەشکی ڕەب لە عاسمای لێ بەرز دەکەن ئەوە گەنج گەمە وایە. ئەچ بەرزی کەوە. زۆر بێتام بۆ زۆر کاکە زانم من شتەکە بەقوەت خۆ مەسەلە بەقوەتی ئەوە نییە گەمەکە بێتام بۆ تامی نیمە نا. هەر سە حەز لێ بێ بە تو دیاری کە. وەڵای ئەم دەمێ و زیان بکەم وەکە لەو نەبیتەوە. داوەڕە لەو نەبیتەوە. وەرە پزپارچ وەرە. و پێکە شۆرس مێن بڕۆ پشکە. وایتی کردو بکوێڵف. سەعات 11 برا. کیلۆبایت 4000 کیلۆبایت. Drop frame. ئەوە لە ئەوەی لە OBS نووسرا؟ Drop frame نەنووسرا بە سفرە سەدا سفرە. ئێ تا زۆر باش. CPU 0.9 0.7 باشە؟ هیچی نەبردی هیچ وەڵا بژی. زۆریش باشە نەک بەس باشە ئێمە 13%. با بڕۆ. فۆرنەتی جاران نمانە والله قەدیم بەتو بێ ناو گەمی نییە دەری بە قورعان بەتو بێ ئەتوشەم کوشمە ناو گەمی نییە دەری هیچ تامی نمایە. إن شاء الله الله شتێک زۆر بی زۆر تامی خۆم کردو. ئەوە من سێ نەفەرە چ دەکەی؟ خۆم پیاسی دەکەم لە پلیز پارک. هەر پلیز پارک پێ زانانە؟ کەمە گۆڕێ. نەفەر لێر بی. نەفەر لەو خانی هۆزان نەچی. چەند دەرەیە؟ لەو خانی دیاری کرد. نەفەر لە بنمە لە بن وەرە وەرە لە بنمە. ئەوە دێ. وەرە کوردە نەفەرە. ئەوە دێ من لە ڕاستە برا. کوردە نەفەرە برا ڕۆ لە فەرە. برا برا ڕۆ لە چەند دەرێ بوو؟ زۆر ناخۆشە زۆر. باشەوە What the hell? نعطانا كور والله اني والله زور صير الزور والله اني هاي بجيد والله عافية. نەفەر کات ڕاوە؟ بخوت. لا بجي ديما مازال بروب ببجي بكار. دەی ڕا دوو کەسن نامە پەلان لێ بکەم بڵدم پێ نیە ئاگا لێ دەی بابم دەی مردم بەداخەوە ئەوەش ئەخلاقی یاریکردن بەچی دەمرێزە کابرا خۆی پیشاندا ریلۆت کە ئازە چە خۆش نە فریاد کردە بەرامبەری چە خۆش نە بڵ دەکەن نامری یەکشم داون کرد کورد بەچاوم ریلیف کە کوردە لیف کە سلام پار کرد ئەو ئەو چێر گەیمینگە بە چەند کڕی بە 200 دلار بکڕی لە پێشەنگەی هاوڕەنجیان ئەچ تایم سلێن دەرێ بکڕ کوردە ڕۆمزی ئەکاونتی PS4 دێتەوە ئەگە ئیمێل دەکردی بەڵێ کوردم کە لیدەر لیدەر ئۆکەی بەخێر بێن کاکە مناک لایک و شێر و سەکسەکەڕای و تەرتیباتمان بکەن کوردو لەگە دەرسی کوی ها دەرم لەگە دەرسی کوی والله مەلا الحمد لله یەکێکم لە باشترین تەڵەبەکان نەخوا بە زیاد بە هەموو ڕادەکەم کاک شێرزاد لەگەر منە کاک شێرزاد نێتە ئینڤایتکەی کاک شێرزاد نایەتە پارکۆری لۆ حازری نییە لە کرێتیڤ لەگەر 16 نەفەری عاسمە والله هذا اللي يقرم هذا لقى 16 نفر يا زوي ئەرێ بە شەڕەفم سلاو ماما خير بك ئۆزان بێمنەت الله عافية كوشن كوشن هاتي ڕۆبۆتە وەڵی بەس ئیڤێن نەبوو ماشەڵە ئەو ڕۆبۆت نییە بەس ئیڤێن نەبوو بەس زۆر زۆر بێ معنای بوو زۆر هاتی مۆ قەت شتە بێ ماوە کۆیا کابرای جەماعەت پارکۆرەکانتان لە لوتس بنێرن ئێستا برادەرە پارکۆرش لە لوتسلاند ئێستا تاقی دەکەن و بزانین چۆن هایە و چۆن های نییە کوردۆ پارکۆر ئەکا ئەمە هەندە نمێ تاو بکەم بۆ زۆرە ئیشەڵ لۆم کۆم لۆمام کە کۆت کاکە بەچاوم بەچاوم هەموو شتەکە لۆ مەزبوط دەکەم و بابسینەوە کۆدە لێ دێن جەماعەت بزانین پارکۆرە کووە ئۆ جیارزیەوەکەش گۆڕا کوردو کاکەەوە پارکۆری داخی دەکەن وەڵی پارکۆری زعاز نەبی تخۆ پارکۆری ئاسان مەلو بلێن کاکە پارکۆرێک بی لیڤل بی لیڤل زەمان یعنی پارکۆرەکە سەریع بی ئا خۆشە ئەمە گەمم پێ ناکرێ گەمم پێ ناکرێ بەخۆی ناوگەمی زۆر ڕۆیال گەیمەر حەقمە چییە وەزا سکینە جوانە لە گیتکە ئەو سکینە کوردە گفت کەرە وڵا لە گفت ناکەی برا وڵا تو ئادم نەکردی منا گوتم ئادم کە ئادم نەکردم کاکە لە ئەکاونتەی کورۆ نا نا ئەوە نا ئەوە نا ئەوی دیکە کوردۆ گیفتەکە نازانم وڵا ئەمنیش نایەمە پارکۆر هۆزم پرۆ لاگە هۆزم پرۆ لەکە نادایش بینێک لە ڕاپ بچنە پارکۆرەکەی هاتی کوردۆ پۆستا ئەگا لە خەتە گرینە کوردۆ پەژەگەمێ تازە دوو نەفەریمان دانێ ڕۆژشکە لەگەری دانێ هەزار بڕ خەم نەبینە ڕۆژکە دوی دەڕۆی دوی دوی محمود بەخێر بێت ئۆکەی عەلی کوردش نامەم لۆ بنێرە ئینشاڵڵا يلا بزانە پارکۆرە چیە داینە جەماعەت خۆشترین پارکۆر تاقی دەکەنەوە گەل لەگەڵ مستەر بێست کوردیش یا ڕۆ براڕۆ کوردۆ نەگری زەڵی کوردۆ بدگری هێندە لێ دێ هێندە لێ دێ چاوەڕێت خێرەت لە بڕۆ ئەوی برا چاوەڕێ بکە عیبە کوردۆ عیبە تو پیاو نییە دی والله نارێ پیاوم بەدل چاوەڕێ بکە ئەو جەماعەت سپاس لە ناردنی لوتسەکان تەمام مۆزان لایف پەبجی کۆ ئینشاءاللە برا عزیزەکەم جەماعەت سانێ پرسیار وەڵام هەمووی لە لوتس بێنم ئینشاءاللە لێن دەردەخینەوە کورە نا کاکە نا مردی وەڵا what the fuck کورە بەشای کرد والله هاتم ڕامرد ڕا بابا من سکیبۆرد و پارکۆری بڕۆ سکیبۆرد زۆر زەحمەتە زۆر کورەکە زەحمەتە ماردە وەڵای نا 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 ئەوم نەدیت هێژا گەیمەر هێژا گەیمەر بەخێر بێت دڵیم نا پاسی نەدە بە قورعان پاسی نەدە والله سپاس What the man? لۆ سەف چەندی مامە مەرحەلە دوو کولیمە دە لێم دەلێ دە بمکوژە بە بمکوژە سڵاو بەخێر بی کردو زۆر قۆڕە زۆر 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 وایە. کەوەرە نەیەوێن دەر کەوەرە. کەوەرە کەوەرە نێ. یەکسەر بڕۆ کوردۆ بسمە چەند دەرێ بسمە چەند دەرێ. نازانم. کو کەوەرە وێن دەرێ ئاخری کۆرە نابرم ئاخری. وەڵا کەوەرە دەمیناتەوە. کوڕە قسەی خۆ. ئەفەرم. نا ئەو دەبی سە بڕۆی کاکە نابێ ڕاوەستی نا زۆر قۆڕان دەبی پاس دێزا بڕۆی کوردەوە نییە لەسەر ئاستە شینەکەی نییە تا پاسانی بزانم ڕامێر کێڵە بەخێوت لێ من تا وەرە مەلا وەرە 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 شاوێک وەرە وە چیە سەمە ئا سەمە ئا کاتە بڕۆ بڕۆ نادەی خۆت لێر دەدەی ئێ دەقە ئێ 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 سیۆ سیۆ کورد ڕا ڕۆ بەسی ڕا کورد تراپی لێ ڕا کورە فەرم بڕۆ برا گەورە تو برا گەورەی بڕۆ دەی نێ ڕۆ دەی ڕۆ دەی کورە ناکو نێ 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 ناکو ناکو گەڕەوە چی لێ نەبوو خۆ چیەوە وەرە با بچێ وەرە بچێ ئەوانە ئۆتا شکۆ ئەوە ناوچە کورە کوردۆ کوردۆ لێرە لێرە سام کرێ وەرە وەرە کورە وەرە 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 لە جەماعەت پارکۆرش خۆشە قورمان بەسەریەوە چییە برا ڕۆ دەرسە وای وەزانین جەمپت پێ دەکات کورد ماشەڵە کابرا ژنی بێ توش ئەوە با دەرسم با دەرسم خۆ ڕۆڵە دەرس وەڵە برا ماسانەوە جەلو ڕا ڕا پشکە والله دەست خۆش بی هەیە عەمرت نەمنی کوردو باشە هەیە عەمری منی گوناح دێ وەرە دلم کۆر هەی بژی هەی بژی خۆت لە پشتەکەی دەدەی ئەوە چیە کوردەوە ئەلەن بەخێر بێ سیۆ بەخێر بێ ئەوە دەبی بچێ سەر شتەکان بەس کورد بێش دەست خۆش بی لە لوسەکەت کوردی دۆرە کابرا لە عیبەکە من لەگە دەکا لوس نێری خەلوی باشترێت خوا وازە پارکۆر مینە باشە بەسام کاکە والله دەزانم بەخۆی کوڕیە جەماعەت بەجدی بەخۆی بەخۆشم وە قورعان پارکۆری ناکەم والله والله لەگەمی بێزارمەوە والله من بەخۆی پارکۆرەکە زۆر بەتامترە شەش جیاوازە نوێیە ئەوە دوو ساڵە سێ ساڵە فۆڕنایت دەکەن بە قورعان لێ بێزار بووین لە دوایش کاکە دەچێنەوە ڕب یەک بڵێ لەسەر برند دەکاتەوە ئەو زۆر قۆڕە زۆر زۆر کوردۆ بۆ یاری ئارک ناکەی مامە جان 6 دلارە 6 دلارم لە چێ بوو بە قوربانی تەواو پێغەمبەر بکەم. ئارک گەمەکە نازم تامی نیە زۆر لەکنم ئاسمەوە جەمپەکەت پێ لێ دەدا دەتفڕێنی نووسەر هات مامە سڵاو مامە ئازاد والله شتە زۆر زۆر قۆڕە داینایە بە قورعان و کابرایە دەست خۆش کاپسەر جا کاسپەر جان لارد ئاگەم لێ دەست خۆش کاسپەر بیچۆ ناسیۆ جان ئەدیکو مامە ئازاد کورە زۆر قۆڕە دادنایە ئەو شتە زۆر قۆڕە دادنایە کاک عەلە قەش نەرم نەم گۆشتە نەم کەکە دانا بێ مارەوە دان نەرمکە گۆشتەکە دانا بێ نەرمکە گۆشتەکە وەرە مەلا دەی ئەه ڕوودەڕەش بی دەقەنا ڕوودەڕەش نەبی دەی وەڵاهی درم نایە بە قورعان برێم مەلا وەرە دەی دەرچ کوردۆ هادر ما بابا تەرکیز بڕک تەرکیز بکەم هۆزان جەماعە سەلامیان هەیە دەرێن کوی نا هۆزان ها لەوەی زین چ بکە کە جەمپت کرد سەهمی لای چەپ داگرە ئەگەر ناو تراپانە لۆ کەوەر دەکەم یەکسەر وەرە پێش. ئۆکەی بەچاوم. یاڵا وەچی حاضر بووی لەسەر ها لەسەر ئیدۆم ڕاوەستە وەبی کەوەر کەم و بێی. ئێ ڕا. دەی دەی لۆ کەرکە خۆ دە نوب وەڵا هی نوبی کوردو پێ ناخۆش. تۆ هێشتا نەگەیشتووی ترافیک خۆ. تۆ گەیشتمە ترافیک کاکە نوبی نوب. گوتم ڕاوەستە لە ئیدۆم وەبی کەوەر کەم و دەبێ. دەی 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 دەی. یەک دەخواتەوە. کاکە ها جێ دەم لەی دوم ڕاناوەستی؟ ئا بڕۆ سەر ڕۆخکەی لای پاش هەتا پێ دەرم وەرە وەچی گوتم وەرە وەرە پێش و پێشەوە داگرم جەم بکە باشە دەسەی دوم ڕاوەستە. ڕاوە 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 بڕۆ سەر ڕۆخکەی لای پشتەوە. ڕاوە وەرە. ئای بژیت. ڕاوەستە ڕاوەستە. ئۆی مرد شێ. کەوەرە کەوەرە زیاد نەڕۆی کەوەرە کەوەرە زیاد نەڕۆی. وردۆ تو بە شەری. والله درۆ ئەوەش دەبێ پێ قورعان درۆی کردەوە. لێرە بچمە چۆن لێرە کوردە لێرە. نازانم زۆر سەیرە. کوردەوە پێکەوە بڕۆین باشتر پێکەوە. تراب مەرە کاکە پارکۆرێکی ئاسان ئەوە سەریع بێ و سێشتا قۆڕان وەڵای زۆر سەیرە. هیچ ڕێیەک هەیە؟ نا سەهمی لۆ ئێرە کردی و هیچ نییە. وەرە مەرە چاوەڕێم بکە لە دووم وەرە باشە؟ okay. ڕاوەستە. ئه ڕاوە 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 کە ڕۆیشتم لە دووم وەرە. وەرە ڕاوە. ئه بڕۆ ئەیکەمە بڕۆی. بڕۆ پارکۆری زۆر تاقەتم نییە. دەرچووی مەلا؟ والله يا اخي ما بدرسه والله يا اخي كنت زار زار كنت بضرب كرجو كنا دەست خۆش کاک شەرزە دەست خۆش پۆستەکە دەستەکان خۆش بێت. لازم نووسی. نا يلا خۆم دەکوژم ڕاوە. ئەو جارە ئەو جارە ئەو جارە ئەو جارە يلا بێ ئەو جارە ئەو جارە. وەی بابە ڕۆ. خوا کاکە یونس گیان فەیسبوک لێرە من وسە دڵی من دوو ئەدمین لەسەر شتانە نادەیە کاکە بەیز نەوعەشی ئەو شتانێک کە پەیوەندی بەمەیە تۆ ڕکلام لە خۆت دەکەی بەقومان لە فەیسبوک لێرە دڵی من حیاتم فەیسبوک بەیز نەوعەشی لێرە دامەنێ شتی شخصی لێرە دامەنێ یا لە فەیسبوک ناوە لۆ لێرە عاد دەکەم لە فەیسبوک. مەلا لە دووم بە. ئەو جارە يلا ڕاوە. ئەو لۆ لۆ دەمرم لۆ لۆ دەمرم لێرە. فلمك فلمك فلات بس فلمك. يقول والله معقول يدمر بقرعان منيش زۆر قۆڕە زۆر باشە کورد تۆ دەڕۆی نامری یەکسەر؟ بدايتەکەی دەڕۆی نامری تو شت نییە. ئەوە ئێ تا تا کوردۆ لەگەر پێ لە دەبی هیوا مەکە. خۆ دەی دی دی دەوش خۆ دەی دە بڕۆ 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 دەی. وڵا دەرسوم. دەرچی؟ ڕۆ دەتگەڕێن تۆ چێن دەرێ برا ڕۆ. بۆ ترافەدا دەرچوو. Arkadaşlar کوردۆ دەستم. ئەی ڕۆ دڕاژبێرە وڵا. ئەی ڕۆ دڕاژبی ئەه یا ڕەبی خوایە ڕۆ دڕاژبی. ئەو گوتم ونفر إلى دي بولا نفسي زين كردو ها إلى دي بولا نفسي لا كيف لازم كردو كله ها كله ها دەبی لێ بێدا ئەوە چ بوو؟ لۆ لۆ قسە قۆڕ زرام تو براڕۆ ئەرە هەڵە بەخێر بێ. کوردزۆ کنۆ کوردۆ برا ڕۆژ زێر قۆڕەسیە کاکە پشتوا قۆڕۆ منێ لە کەور مەوری تێدانێ بێ من لە کەورستان نازانێ من لە عیس مەشتی فەوری دەکەی فەوری عەسر عەسری فەوریە عەسری ئەوە نییە ترسی دانیشی فکرکێ و پارکۆرش دروستکێ قورس قورس کاکە خەڵک شتی قورسی ناوێ خەڵک ئێستا بای ئەو نمەیە من کتێبە 1000 لاپەڕی بخینمەوە کورتە سیرۆکە و دروستکەنامێ سیرۆکەش کورت دەخینمەوە تێبگەنەوە شتی قورس لە عالەمی قورس مەگە خەڵک ئەوە گۆدڤار نییە قەدیم دابنیشتن کەس ئیشکارمان نەبوو فکرمان دەکردەوە لەوە گەمە کو دەرسی لێرە کو دەرسی فکرمان دەکردەوە چ بەکاربینی شتانە نمەیە نەکاکە شتی سادە سادە کوردۆگەرا قۆڕا زانی زامی ئۆمەداتیا پارکۆری نوێ ئۆزان Hello, Isaac. Welcome. ئۆزان ئۆزان محەممەد جان ئەگات تێ بەسەر دوای دەکرا بێخەم جیجی دەستان خۆش لە قسەکانتان. بەڵێن هەموو ڕۆژە بەدام بی. بژی هەڵە بژی. کوردۆ کاسپەر دێن ناو منێکە کلۆ ناو نینم جیجی دەرە ناو بینە ناو مینە لە چ ناو منە؟ والله والله نازم بقرآن ندري والله تيناقم اخوي سوسو بطال بجي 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 لكل درس درس ليه دمري بزار ليه دمري نازم بەخۆی گیچەوانەکە نەبیەوە کاکە. وهيرو بكل قصير قور ودرناس كاك ليها ڕا بۆ دوم کۆ عقل قصير قور لاکەوە كله ايه كم ايه نازم ليه درناس تيناقم نازم ليه درناس ليكم عيب من دوم عيب من السيم ما متشايف في السيم ما على دو حبدا نازم ليه درناس كل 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 درس والله كل درس كل درس كل درس والله تخوا دەبێتە ئەخیری بی سمسة بەزیتەوە القرآن بگەڕێمەوە بكليني على ايراني كله ايراني انا لا لا للاكت زين دا داني باشترا يرى بكلقنا علي راتما بشلو زعما كاك باركور كما لو بنير لوسي ان شاء الله بسنه باركور كي باشترا دو كوزو سويدو ئەمە کێوەرە هو كجي باركور هذا كاكا لقى الريز ما دست خوش بي باركور يدوس كده بس والله زور بمعنى بيزيمان كريوم ترابورا هوريا يا لين بارش كورش خوش لام كز ناديتي والله كز كز ناديتي هسه نازم وباركور هو سپۆرت بای بەڵێن بژی بەڵێن جا يوشيلدا يسجان سپاس لنا سكت لازم او زمير امان باركور هلا شوف دا لير لير داخل مكان با كنترول باركور كلا سر دلو سري هوني الله ينازم هو عين باركور يعني كده دوازده سلو داخل عزيزي كردو كردو بسنا باركور نا نا باركور اش كيورو وسيو الو ئەلو ها ولو بينج ما برزبتو سيو مثلا سندا. بۆ من 120. پازدە وەرە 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 جێنیۆم پارکۆری کەوەرە نوێ جەماعەت دەستان خۆش بی لە لوسی پارکۆرەکانمان لێ بنێرن ئینشاڵڵا مەژیش خۆمان لێ دەکەین. ئەوەزان چەند جوانە ئەوەزان ناسکە جوانە وەڵا. بڕۆ نایە بڕۆ نایە بڕۆ نایە بڕۆ نایە. پەلەمەکە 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 دەی دەی ئەو سکینێکە کوردەوە ئەوە یەک زیاتر شۆفێر ئەتۆ نازانم دێتەوە یان لەگەر سیزنی هات بڕنە نسخەی لێمە دەکورە مێشکت بردم کوردە دەبان باشە ئەوە چیەوە What the fuck؟ ئەو ئەو پارکمە ناخم و پاڵمش قاوی دوستم کرێ لە نوعە وەستیەوە سێ برا ڕۆ لە چێ دەست پێکەی مەلا what the lag وەرە ئێرە ئەو لە چێ تو ئاسمانم ئەوە لە چێ دەبی دەست پێکەی وەرەک نەمن لە ساو سپانی بڕۆ ساو سپانی ئا ئەو سپاونە خلو درۆ دەکەی یاڵە بسن چۆن ڕقەمێک بڕۆ بڕۆ وەڵا ئەوە خۆشە بڕۆ دەی چیەوە چێ وتم جێ نییە جێ هەیە تو نازانی لاکۆ دەبڕۆ لاکۆ دەبڕۆ دەبڕۆ وەرە کە وەرە وەرە بگەڕە پشتە وەرە وەرە خۆ ئەخلاقی کەنەوە ئەنا ئاخر کار وەرە. ڕا ڕا کاربا بڕا هەڵۆ ژیرت بەس کۆمەنتەکەی بسڕی بەوە تایمات نەکرد بە بەقوربان چ بکەم ئێستا وەرە وەرە ئان لەسەر قادمی وەرێرە وەرێرە ڕا پەلەمە کرد ڕاستە کورە ڕاوە ئەوە چێ وتوی کورە کارەبام بڕە کارەبا والله خلاقی کارەبای ڕیسی لوتکەی ئەخلاق کارەبای ڕیسی ساعت 12 خۆ دیگە وەخت کارەبا بڕانیە ئێ بچمە چۆن دەری کوردو هاتەوە وەرێرە وەڵا بەسە کورم بەسەکەتم سە لە چی بەسەکەتی what the fuck برو باشە کاکە ئەی بابە ڕۆ تەمشا respawn کە respawn کە respawn کە زۆر قۆڕە زۆر وسیە دەست خوێنە بەڵێن جا خوێندمەوە بەقوربان دەست خۆش respawning ئێ support بۆ بەڵێن دوو بژی بژی چیا سەرکەوتوو زۆر سپاس بۆ قسەکان ئەها ئێرەیە ئاه وەرە دەی ئێ تا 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 ئێ تا ئاه سانێکی نزارە ئای کورە کورە یاڵڵا یاڵڵا کورە زۆر ناخۆشە سیەوە ڕەنگەکەی چاوت تێک دەدا ناخۆشە پارکۆری ئاسن دروستکەن کاکە فێر بن ئاسان خۆشە ئەو شتە ڕقم یەکمان نەبڕە نا زۆرم زۆرم لێدا نا زۆرم لێدا والله برام پارکۆر حاتە زۆڵای من ناخۆشە دی یەکەم ئارکۆ جەم بۆ خۆی های دەکا لا دەبە بەقوربان چ بووە ئەو لۆرە سەراتیەوە تو بزورێ بابا بزورێ ئەمە دەی بەچی وەزا ڤیدیۆکە دێت وەرە دەی ئەتوش چی من دەی کورە عیبە نا والله بدي كينغ عزا يقول نا زي عندك كينغ سور متى يسوي يقول قد نيتاني وشي كم زارو بري ناتانی خۆی شت زارە بەلاش نەگوترێت زارە خۆشە والله زار خوش نو اش اصلا اصير بلدنا كاميرين زور من هذا والله فكر ايش زور الشيء هذا الفيديو كديار او بتخم او رسباون زور مما كردو داينه ونيو كابريا هذه كو الله يعافيك ئی ڕوود ڕەژبی کوردی لەگەر ڕوود ڕەش بوو باش ئەوە درا پشیلەیە وەرە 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 تۆ تەرتیباتەی وای برو قسە قۆڕە سیە کاکە کورە قسە قۆڕەی دەستان خۆش جەماعەتانێ لوتسیان ناریانێ لایکیان کرد دەستم لایکتان خۆش کورە اللهی دەستان خۆش باشە خوایە محمود بەزیتە okay محمود جا سپاس سپاس بۆ معلوماتت بەس یەک screenshot م لۆ بنێر یەک screenshot لە مەسنجەری وە بیەکسە لای بم ئۆی بەداخەوە وەڵا پارکۆر شاز دیارە بە قورعانەوە. لۆت فڕی دەدات دوو. تیمۆ های لێ کردی نییە سەری ناو های لێ کردی وهای لێ کردی نییە سەری كله بسارك باركور اللي بالدراء. حەز لێ بڕۆ. ساعت پارکۆر مان دەکرێت تا دەگەین. ئەوە چییە ئاسمان؟ دیتم. هاي. وەرە چاوەڕێت دەکەم لێرە وەرە. زۆر قۆڕە زۆر زۆر. ئاسانە مەلا. والله شانس نبي ئەوهایە والله والله شانس نبی ئەوهایە. ئەو شانس مشتان قۆڕە. هێشتا زۆر مایە وەرە هیچ نەیتە. بەتاڵ بەتاڵ وەردەی لەشپادت نەدیت؟ کالاش بەڵ چێن دەری؟ لەناو بۆکسەکەیە. والله ئەوەندە برنم ئەوەندە ئەوەندە برنم گەمە لە شپات كله. وەزان خەتی نما live نما what the fuck. بابا live مایە کاکە live نما چییە قسە خۆڕە چییە؟ ئەوەتا ئەو comment شم کرد. live نما چ بەدەی خۆشە. دەی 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 مەلا لەشپادەکە ئێ بس ناتایم سوڕێەوە بابا تایم سوڕێ بسوڕێەوە بەس بە trap ەکەی مەمرە. trap ەکان cover کە بسوڕێەوە. okay ئەی تۆش cover کە. okay ئەی تۆش cover کە. ئە تەواو وەرە لای چەپ لای چەپ لای چەپ بگرە پشت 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 لای دیوارەکەی لای دیوارەکەی لای دیوارەکەی دا وەرە زانتانی jump ە چ بکەی؟ کورە ناتانم ناوە بەس دیتە. ئەدی کۆ من هاتمەوە؟ ئەی نازانم بەقورعان. بۆ لێرە jump دەکەم jump ئەو jump تێکی دەیە زانی زۆر خراپ تێکی دەیە. چاوەڕێتم وەرە دەی. کارەبا عیز بۆ کاکە ناتم نەتام live ەش بکەم و نەیساک. ناتۆ؟ خەرک سەعات سەعات عەفت شەش live دەکاتەوە من سەعات 11 live دەکەم کورە کارەبام نەبی و کۆمپیوتەرێک گەورەی بەس دەبێت. والله ناتەوە. عرض عمري خۆتان و دار و دەستە وڵاتی. لاگ دەکەم لاگ. هی ڕوو ڕەشبی دەکەن. کاکە خۆت بە دیوارەکەی دامەت نا خۆ بە دیوارەکەی دا تاخی دەبی. چۆن بژیم بۆ جارە جارە دەبی دەیدی کوردۆ جارە جارە گەشتە وەڵا دەبی ئا مەلا کاکە وەمزای کارەبات بڕە. لاگت کرد مەلا. ها لاگت کرد. لاگ دەکەم نازم لاگەی چی بەخوا. مەلا جێ دەمن کە لەشپادەکە لێ نەدا لەسەر لەشپادەکە ڕاوەستە با جاری دووەم لێداتەوە کە لێت داوە یەکسەر وەرە ئەو لەشپادەی ئەخیری مێ سەر ئەوەی یەکەم. okay okay. پێویست بە jump ەکان ناکە. واز بێنن واز دەکەن. قۆڕقۆڕمان لێ دەنێرن پارکۆر قۆڕقۆڕمان لێ دەنێرن پارکۆر دە پارکۆرش بنێنە کاکە بڕەکەوە بیەوە. عیبینی دێ عیبینی ئاسانەوە وەرە. یەکسەر ناو لەشپادەکەی. ئەها. زانم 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 زانم. ئەو لەشپاد دوێم بەلاش زانم نایە؟ تەواو. لەمە چەند دەرێ؟ دیارە point ەکەم؟ کو بسن سەیرە؟ بەڕەشپادی. وازە بسنە ئێرە؟ ها. شو نایە وەڵا بژی. برا ڕۆسی. What the fuck? دەست خۆش کاسپەر جان. What the hell bro man shit محمد کەریم بەخێربێیت بزن. ناشە کاکە. دەبێ زوو جەم بکەین. What the hell ئەنە پاڵ کاکە پاڵ جان سوپاس ناردی دۆلارەکە دەستەکان خۆش بی جانی من. Oh shit. مەلا لە یەکەم یەکسەر جەم بکە وەرەوە تەفشە من کە لە دوم وەرە. What the hell. مەلا ها وەر لەگەم خۆ پێدادە یەک دوو سێ. ئەی ملت شتێ کوردۆ باشە لەگە ملت نەشت. کوردۆ لۆ لۆ کوردۆ فەقیر. کوردێ فەقیر. وەڵا بەخوای. يقولوا لو بطلع بدكم لو نا لو بطلع بدكم كاكا قينا قينا ضرب لو بطلع بدكم يا رو وی بابا ڕۆ مەلا. ايه سوا شاکە وەر لێرە دەرباز بە. What the ولاقى سيدك كله ئەمنیش کردم ئەمنیش کردم. لاق دەکەم لاق زەما دەو لاگە نازانم چی بە قورئان گۆستیۆ کاکە کلانی کەس جۆین ناکە لێ جواب دانێتەوە کلانی مەجموعە نەفەرەک نوتەوە زیاتر نین لە قوربان. ئای خوایە دەستم درا ڕۆڵە پارکۆر زۆر بێ حەلات زانی. خۆشە وەڵا. کورە پەنجەم تاقی پەنجە. مەلا وەرە پێت بم لێرە چ بکەی. نای خوایە. ئەی لەو هاوڕێکانی با بێن. نا نا لە یەکەم جەم مەکە. ئازام زام لێکم نەرجم. ان شاء الله دەرس دەستان خۆش بکردن لە لوتسەکانتان ناردن نووسەکان دەستیم لایک لایک کۆمێنتەکانتان هەموو لایەکتان. با سەر چاو هەندرێن گوێن بەسەر چاو. والله جام پم کرد يعني والله نازم لو جام دەکەم. ئەوش گۆرانی لێ بۆم بوو. واکرە کوردۆ کوردۆ ئەی ڕوود ڕەژنەوی کوردۆ باشە. هەزار جاری. بەس دەبووە یازدە بوومە. والله لەکنم ڕاستە والله what the fuck. ئۆفلاین دەبی ئۆفلاین کوردۆ چیە مەسەلە؟ چی ئۆفلاین دەبی؟ لايڤەکە؟ لايڤەکەت خەتت بزانە چی لەسەرە؟ خەتی منم زارشتی لەسەر بوو. کوردۆ لێرە کو دەرسی لێرە. بەم لێرە کو دەرسی. ئێ وەرە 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 پێت بێم وەرە. وەرە. ڕۆیشتم چ کوڕە دەبی خۆ لەوەش دەبی خۆ لەوەکەی دی نایفازیش زانی نایفازی تێگەیشتم. کوردۆ بەخێر بێن کاکەم لای بەخێر. هۆزان نەما دێتەوە کاکە دێتەوە جەماعەت هۆزان دێتەوە. دەیسە خۆ لەوەکەی دی زانی بازم ناویست بەخۆی بەخۆی خۆ لەوەکەی. هیچ عەیبی نییە بەس جازاوەتە دێتەوە خوارێ. شاسنی چۆن ئاوێش نامری ئێستا. والله دەرسم کوردۆم دەرچم دەخۆم. والله پارکۆرش خۆشە زەمان بە جدی. خۆڕم بەسەر لێرە کو دەرسی. کوردۆ برا ڕۆ. ماردین گەمە لای دەبە بە قوڕبان. باشە کاکە چنەوە بدەرسم بە قورعان سازە. ئەلو. کوردۆ. کوردۆ عاڵی قنجە. کوردۆ وەڵا بزم خەتەکەم تەواو نیە بە قورعان نازم لۆ ئەو زرت و فەقیرەکە نازم مەسەلە سێکسیەکەی تەواو نیە. زانا سی پی یو زێژە چی لەسەرە چت کردەوە زیادە؟ کورە هیچ زیادە نەکردەوە بەس دیکە. دەبەوە تخوا دەبەوە. CPU نییە سفر. Sözler geliyor. Vakar spawn what the fuck? والله تروح قطع عيزة لا ها ها الراوە. چیوە؟ ئەی هەوە. بەخێرتی مەلە. ئەو لە خونێ خۆنێم وڵای جەمادەوە حەق نییە. نەمێز بە عەردی کەوم. زەمان ئەو جغارە لەسەر خۆمیەوە کەسێ و پارکۆری دروست کردیە. دابڕۆ دەی. وا هۆزان وڵا هۆزان چوو. لەما بچنە ڕێنگۆی شیرینێ جەماعەت کابراکە کۆرە بوو بزانە ژنەکەی چاوی خواردیە چاوی شیرینە خۆش چ بارانێ تۆفانێ خوا خۆی ئەزانێ چ بارانێ ئیبراهیم 25. حەزەکەم سێرت بکەم بڕۆمە ئارینا جەماعەت ئارینا ڕقم یەک ڕینبۆ ڕقم دوو چەند بڵێن ئەوە دووەکە زۆترە ڕقم دوو چیان بوو ئۆ زانیم ڕقم دوو ڕەینبۆ بوو يلا جەماعەت face cam یا hand cam یەکی هەڵبژێرن مەیلی من و تۆ من و تۆ نەبوو کاکە یەک زۆرتر نیە یەک هەموو سپامە ئاگام لێ بە قوربان تەواو کاکە ڕقم بەس نییە هەیە نازانین مەسەلە چێ تازە هاتە ڕقمی دەنووسی زەمەنم لە بەخێر بن لایک و شێر و سەکسەکەرای بۆ تەرتیبات مەکەن سوپاستان دەکەم ناوی فەیسوهان ناوی کۆمێنت دیارە بڵێ ئایم لەندە کاک لەندە چار چیا قوربانی خۆ پێغەمبەر بم هاندکام هاندکام. کوا هۆزان هەزار ڕۆی وەڵا نازانم ئێلەندە گیان بەڕێزم عەزیزم چاوەکەم ئادەم نازانی لۆ لە خۆڕە دەنووسێ قوربانی چاوت بم قشنی زەمات پەمبەیە Sorry, it's all good. سلاو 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 شکای بدۆزە بەخێر بێ سڵاو لە خۆت پەیوەند کاکە وەڵا عەیبە ناو کێ ئەدم الله اکبر وەڵا گۆی چ وەزای تیرۆرستم All players get ready for inbound action. Countdown begins. I don't know. Oh, Jan Lima. All right, sorry, sorry guys. I thought it was a what do you call? Press to talk, push to talk. I'm gonna change it again. Sorry, my bad. کاکە دەماسکی بۆ بۆ PS4 بکڕم بۆ فۆلای چۆنە کورە قوربانی خۆ پێغەمبەرت بم داڕاوە قوربانی خۆ پێغەمبەرت بم ئەمن وا بە کۆمپیوتەری ماوسکی بۆ نازم ئەتو بەس فێر دەبی ئەو خەڵکە بۆ ڕقی لە منە هەڵۆ لەبەرەوەی ئادمینی کەسێکی بەتوانای ئەوان ئادمینین بۆیە ئەی چۆنە چۆن مامە مدم نانە نەمری نەمری هێشتا زۆر مایە وانیە برا دەوەرە فێرە ماسوکی بردم کە دەوەرە دێ بە شەست FPS ماوس و کیبۆرد خەریکی ئەگەیتەوە بە کورد بیستەکە بابن جان ئیتر وایە بەقڕبن یەکێکە ئاکتیv بێ هەموو ڕۆژ کەی بێم وەرە داوت بە سیتۆ برادەرتە برادری شخصی نییە بەس قسەمان هەیە سلاو کاکم بەخێر بێت سپاس کاکم گیان ئەوە چم کرد ئەوڕمانە نایەوێت شۆ کوکەتەوە بنە من دەبی کوکەت بیتەوە با تەمشا بکەینەوە بە عیز عیز بە عیز عیز هات هەتا ئەم نیکە بە ستیم ئەلەن جن بۆ هۆزان live نەما خەتی نەبوو بۆ قوربان کاکە سپاس بۆ دوستەکان ئەوانە لیست نێرن زۆر زۆر سپاستان دەکەم ئەوە بۆ چیۆڕێن بوو خۆ بەس جیم نەبوو وەڵا بەس جدی بەس جد دەبی تازە گۆتت بڕۆڕێن بوو لەکوێ کاک ستیم دەکڕی وەڵا مامە گیان بە ماسەکارد ماسەکاردێکم لە هین کڕی لە فاستپەی جا ئەو یاری پێ کرد دەستیم دەڵێم بەس بە sniper یاری ناکەی تاکۆ sniper ی تیان نیە بەقوربان پەیوەند کورد ئەمرکە بەقوربان ئەو بۆ لۆسی من ناچە شەشە بەڵێن جان بۆ نایە دێ هاتووە بلا sniper نا ئەو sniper نییە ئەمن حەزم لە sniper ی وها نییە وەکو SKS Protect the bomb. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. 700 FPS by the way ئەوە لە لەو دینە بە قوربان ناو گەمەی 150 170 FPS لێ 10 seconds. 5 seconds. Op 4 has located a bomb. Be ready for hostile action. لە ناخمدا ئەستەغفر اللە پێوەند بووم کاڤەر shotgun باشترینە با shotgun باشترە بە قوربان بەس ئەوی round ە ویستم خۆت بینێ لەسەر shotgun بوو ویستم بیکەمە هین SMG ەکەی One shot line one shot thermite thermite خینی قەحبە بجەماڵ قوربانتم پەیوەند بوو پاڤەن جان نەخێر پڵەسی ناوێت خۆشویست کردووە نا من عاشق نیم Disable their diffuser. Located a diffuser. Destroy it. Mission failed. All friendlies have been neutralized. مامە کوردە لە کوێ نیشتەجێ لە هەولێر بە قوربان We need to locate a bomb. Drone has located a bomb. insertion. 5 seconds to insertion. قوربانتم پەیوەندی عزیزی دامەکتە تەواو بێ ئینشاڵڵا پرسیە بۆ هاکەم لەگەڵ تێ ئینشاڵڵا پەیوەندی ئینشاڵڵا بە قوربان. لێمدا لێمدا. مستەفا بەخێر بێی. هۆش لێیدا ئینتەرەکسیۆن. نازانێ ئەو ئارامی کوردە و هۆگر چی تۆیە هۆگر چێ بە قوربان. سەرگوڵ چێ سیڤان بەخێر بێت لە ڕێنبۆ خەتت خاو دیارە نازانم بەس تەقیان لێ دەکەم زۆر سەیرە نامرن FPS شم باشە 150 بداتێ دە ئینشاڵڵا هەندێک لەمەدا ئەویش کوردە عاشق بووی ناخۆشەویستیم کردووە قلم هەبووە. سەرچاو لەکی بێ بەقەستی بەخێر بێ. وەڵا ئەوە سەرگوڵ خۆشەویست ئێستا شەیە دیکو عیبە بێ خۆشەویست دنیا خۆش نییە. ئەز ناکەن سەوتی گۆران دورە GTX 1080 Ti پاچێن RTX 2060 زۆر سپاس نرخێن زانی خۆت کامیان بەکار دێنی GTX RTX خۆم RTX مێ RTX 2070 1080 Ti 4 گیگابایتی دەرێت جێگ ڕاقیە وەرە بدایەتی گرفتاری چی بابە پێوە نیشاڵا گەقلەکەم و بەچاوان یەکەم شکستم لە عەشق تەوە شەش ساڵە دابوو دسکەیەکم هەبوو ناوم لێنا سوسە کە گەورە بوو کەلەبا بێت ئەستەخبرا سیبن دڵم تەڕە بەس کەس پێم ڕازی نابێت ئەگە قڵەکە دیتەوە مش ئا بیر بە سیبان ئەو کات هاتمەوە تۆ خۆ سیبان هیچ جوێنێ نەبوو گوتم نا نا والله ئەو کاتەوە تە هەمووی جوێنێ بوو باوەڕم ناکرد من فەیکم ئێ تەبعەن فەیکی. هەر نەزانێن ماڵ وێران بۆ کێ، ما هەر نەزانێن بریندار بۆ کێ. یاخوا ڕیلبی. بەداد و بێداد دەرمانم نییە. We need to locate a bomb. لەسەر هاو ماوەرانە و ڕۆ. ئەو غەڵەتم داگرت. ئەوەش لەکی ئی بوو. ئەوە لۆ هەردووکتان باشە کاکە. 5 seconds to insertion. You found a bomb. Make your way to its location and defuse it. Reloading! Cover me! چاپکانە حیزم نەدیت. Right to the right corner. One op Watch 4 out. remaining. ئەی کوا هۆزان نوو مامە جان خەتی نەما بە قوربان. سیتۆ لەکی بۆی بە قەسی جێیان هەیە خۆشەویستی وەردەگرن. هەردووم بەخێر بێت. بیریەکەی ئاخ بەس پەیوەند جان ئەم خۆشتر دێرە لەکەی بۆی دەزانم. چکە بێگوتنی من هەمووتانم خۆشەوێ. Why you speak French? Oh, it's you. French is a noob. French Secure guys the is a area. Keep noob. the bombs You gotta shut up protected. before I shove my bottle into your asshole, bitch. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. واجب واتە چی واتە بۆ. 10 seconds. 5 seconds. Bomb located by Op 4. Swapping mags! teamwork ەکی جوان بوو. Swapping mags. مامەزاد بەخێر بێ وتو مامەزاد بەخێر بێ جوان ئەمرکە. Swapping mags! Nest in position! Detonating guard! نیک و مەیلی دیانی نیک دەخینی مەیلیش نازانم مەڕوان ئاگام لێ نییە کاکە خۆ مەڕوان برادەرم نییە جار جار بە Down to چاتی 15 نامەیلە seconds. قسەمان دەکرد. 10 seconds This left. will be fun. OpFor, last operator سیتۆ standing. کۆمەتە ڕشکەوە. 5 seconds left. مامەزاد لە Eliminated. Messenger بۆمی Mission بنێرە successful. لە کوردەوایتەکە جا بە voice بێ یان بە قسەکردن بێ یان بە چات بێ بینێرە زامەڵی چی. چ بارانێ وای چ تۆفانێ خوا خۆی زانی. چاو خۆش ئێستا بینێرە. کوردەوایتی چارانێ وای چ تۆفانێ خوا خۆی زانی لەبەر لای تۆ. Need to use your drone to locate a bomb. Proceed to bomb's location and defuse it. کاک ئەحمەد ئەگەر سوود بەڕۆم کارەکە دانا گوێم لێ باشە خر ئەوەی حەف ئەی حەف ئەو Reloading! Cover me! ئەو ئەو کەسیای پیوە لە مایندش. ئەرێ کاک ئەحمەد دەوڵەمە تیمی چەند دەکەین دەوزە تیمی چەند دەوزە؟ ها ئێ باش. بکەمەوە. We must recover the defuser. Drone spinning up. The MP incoming. The defuser has been recovered. Tossing a frag. Bomb has been located. EMP incoming. Misery go away misery. Down to Misery one fucking go away bitch. بەخێر بێ ئەفسی گەورە. 15 seconds remaining. قوربانتم عەمە. 10 seconds. برای گەورەی ئەزیزم. ئاپسی باشی برا. ئیشاڵە ئیشاڵە نارم ئەوانەی لایڤی ئەوانەی کە داوی بای لەگەڵ هەندێکیان سەف باشم لە قوربانی خوار باش بوو. Deploying my trump card. Is ready. Use it if you have Barbed wire is up. Reloading! Cover me! Be advised, Op 4 has found a bomb. Down to 10 seconds. 5 seconds left. Bomb located by Op 4. Deploying Vulcan. Wire secured. I'm out! Got a reload! Window secured! من لایڤ داخم کوردی what the fuck زەمە داقڵ دانیشن کاکەوە چییە لایڤ تێک مەدەم بە قوربانی چاوتان بکەم. خلينا نشوفوا كده خلينا الميت. Op 4 found a bomb. You must defend it. 15 seconds left. 10 seconds left. 5 seconds remaining. Time limit expired. کورە فشێ فشێ جێمەدە لە جەمع. سلام مستر علی بخێر بێ. هاوژە نازە بەخێر بێ گیانە. نووسستان نەناوێت جەماعەت. حەزم لێ لەگەڵ بکەم ئەزیزم. کاسێتم لێرە وەرە. ورا عم شنو ئای چی؟ ئای چ کەلام لێرە هەیە جێلە. هاي سعر تفضل. يعني شو نا ماما زعما انا لا لا ما ادري كراوي. Sors, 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 sors. Pars-toi avec la clé. Vite, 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 vite. Ah bah il s'est barré avec la clé, l'enculé. Ramène la clé, ramène la clé. Oh non, lui aussi. چ ئەوە کون میت کەم. هۆزان ئەنوەر. What the hell is going on with people quitting all the time now? بڵدیلەکە ئەها بڵدیشی کرد. No, no, man. I crashed to desktop. Did that happen to any of you? What? I crashed to desktop for the first time in forever. Like, my computer is super stable. Oh no. For me that ڕێزی دەگرم happened. ڕێزی. نا کاکە زۆر تەبێ ناوەکە ئەوەیە. انا الاسلامي طالع هاي ما كيربو سلام لكم امي تذكر الله ان شاء الله كان شاء الله هذا عمل نفسي عمل ئەحمەد چی؟ هيك ئیدید بوكسي. ئیدید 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 دەی دەی ئیدید. قولوا. دیسکۆرد کردو. جوزة بوسي بنزارق بوسيابي أقول له رقم أمز شو رقم منظارك بوسيا. دڵی دڵی ماما بەقێسی. طيب عمل دودان بو بوكس لما ماما فقدها. ماما زاد سێ وەڵا پێ ناکەم ماما زاد دەریا لای نەبەتانی چاو ئەو لا أبي صار تنشا. Barbed wire going up. بڕۆ هەڵۆ گیان بڕۆ مەقڕبان. Bomb location compromised. Plan accordingly. 10 seconds remaining. Yo, Ella, Ella, take them back. We don't need it, Ella. Ella, take them back. Op 4 has located a bomb. بڕۆ مەقڕبان هەڵۆ گیان بڕۆ. Ash. Position. Swapping mags. Got one from Skylar. Surveying. I don't know the call out, sorry. Like the big window on the On the lobby. on the roof. On the east of the building. Got you, got you, got you. Don't peek, don't peek. Let them push. They're gonna blow up one of the windows on Skylight, I think. Op 4 located On a A. bomb. Protect it. There was A. Two on A, two on A. I got one, but there's another Maverick. Scanning. Nitro cell. There was three. Shit. Maverick still alive. Full HP. They're inside. Why don't you say that shit? I sit there. I sit there on A. Not you, the other Yeah. guy. Yeah. That was kinda obvious, but Whatever, GG's. One friendly operator remaining. وەڵا بەڕای تۆ من کەم هەر سەر و نوبەکەی. Good GG, try, dude. nice try. Failed. All friendlies have been neutralized. Because I got one. Why did he even leave? Like, why would he leave if he dies? casual. Well, still, if you play casual, you're still a team. You got four other people with you. Yeah, you know what. People get mad for casual, so. Like, this is weird. I don't know. By the way, I'm new to mouse and keyboard and PC. I'm like just level 31. I used to be a PS4 player, so never played mouse and keyboard before. Like, I'm trying my best. Why did you switch? Did you hate it that there were no? Need to locate a bomb. Actually, on PS4, like, the maximum FPS is 50, and you lag a Oh, lot. fuck. Yeah, and there's a lot of DDoS shit, and you know, like I just got bored Oh. with the controller shit. Yeah, the only reason I play this is because I can't use a controller to shoot anything. Be advised Well, your I drone can't has use located a a bomb. controller. Like I'm playing Fortnite with a controller, but for Rainbow, I prefer like mouse and keyboard. Even though I'm not like mastering the keybinds fast, but I like it way better. 10 seconds to go. Yeah, it's a lot more precise. Yeah, exactly. I can imagine that you can't More hit easy. drones, right? Before insertion. Like on console, you try to hit a drone and you can't. You found a bomb. Well, Make your I way to was its good by location then. and I was defuse it. on level 158. No, I'm not saying that you're bad. I'm saying like it's something that looks like it's easier on. Well, there's still like much difference, you know. 60 FPS now I got 150. Yeah, that's it. That's a lot. It is a lot. Like double and a half times its own console shit. All right, he's head glitching, head glitching. Ella, Zofia, get back here. There is a fucking heavy machine gun. He's head glitching. Zofia, get back here. Don't worry, don't worry. I told you, man. What the f? You can't make it. He's head glitching. Get back, get back. He's head glitching. You must recover the defuser. Very sorry interrogation. That's okay. I hope you're more of a challenge than the one I just Oh shit! Get back, get back. The fucking. Sorry. Fuck. I don't know. What the Last fuck? operator standing. How did that happen? Op Dude, 4 these Tryhards, guys are dude. What the fuck? they are in a team and they I don't know why did like Kapkan did not die at first. They're sweating. My god. Yeah, I know, right? Is this Battlefield? قوربان دەم چیا جان ئەزیزە ڕێکان لوچێک زۆر سپاس ڕێکان جان دەم کێ ئەندام ئەندام ناگەمە بەست ئادمینە پێم خۆشە کاسپەر جان ئاکتیوی ماشەڵڵا ئەگە حەز لێ پێم بدە. Protect the bombs. Fortifying the wall! Device primed. Keep an eye on door. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. 10 seconds remaining. 5 seconds. Op 4 has located a bomb. Get ready to engage. Good one, good one. Fuck you. Harder, boy. The other one should be Twitch. Ash, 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 50 HP. Ash is dead. Ash is dead? Yes, sure. Good, good, good. Kapkan, there's one there, watch out. Op 4, last I queued operator up. standing. Good shit, good shit. Good one. Dokai left, maybe with a shotgun. Alright, he's on the hatch up there. 95 HP. He's upstairs. دەست خۆش بێ کاسپەر بژی تایماوتی She's مەکەن getting هایدی the کەن phone and the cameras, I'm guessing. She's nading from there, she's right there in the top. Yeah, yeah, yeah. Exactly near Kapkan. Yeah, Misery right to your left. Good shit, good Op shit. Nice 4 work, dude. eliminated. Mission successful. بە فیلینگیش مامە کوردە مامە گیان بە کتێب خوێندنەوە فیلم بە ژێنووسی ئینگلیزیەوە تەبعەن بە ژێنووسی کوردی فێری هیچ نابی بە قاموسێکی ئینگلیزی و ئینگلیزی بە فیلمی ئینگلیزی ژێنووسی ئینگلیزی بە کتێبی خوێندنەوەی ئینگلیزی تەمانەوە دەبێ بناغەیە کتێبە لە ئینگلیزی ئەگەر هاتوو بناغەت نەبوو هەوڵدە لە یوتیوب سەیری کە چۆنی فێر بوون ئینگلیزی شتە سەرەتایەکان فێر بێ داوە بکە زۆر زۆر باش دەبی ئیسفادە دەکەیت ئەنێ من یەکەم دەبەست دەستم پێکرد فریم ژێرنووسی کوردی قاموسەکەشم ئینگلیزی کوردی بوو تا ئەو کاتەی هەنش بعضە شت فێر بووم دوای کردمە ئینگلیزی ئینگلیزی هەموو بۆ بی زیاتر بە خۆتی کەم تێدەگەن مەقسەدم وایە هێدی جامزانی کاسپەر کۆ جارێ They are basic. They don't seem to be. They're in office. Yeah, CEO. ڕامان جێم بە قوربان تەڵەبەی کوردیمە Drone What? has located a bomb. 10 Alright, seconds. that's gonna be easy. I'm gonna spawn kill them from spawn to site. Insertion in 5 seconds. They are gonna spawn in terra, spawn kill terras. You've They are located a opening bomb. everything on Make your terra. way to its location and defuse it. Cover me. Call out, where was he? Javier. Wait for it. Ben, if you don't stop moving, I'm gonna headshot you, mate. Sorry. Got this motherfucker. They broke the door in the front. Also I'm ping low as fuck. Nice. Op 4 last stop standing. On site, behind the sheriff. The diffuser is now secured. 75 health. Oh, he's gonna hit. Oh my god. I almost choked on that shit. I thought he killed me, damn. You needed to give him some hope, you know? I so know, that he right? can take Yeah. it away. He almost took my hope away. Anybody wants slaves though? I'll be toxic. Toxic this round. You're gonna be toxic? Yeah, Jackal. Alright. That sounds good. Yeah, they. The Then I'm fuckers gonna get like my roam. lady. Just My lady's right just here don't to die. push. Yeah, don't worry about it. I'm seeing when the see when you got record numera. Drone Nothing to but locate a bomb. Your drone has found a bomb. TO again. Yep, see you. Drone has located a bomb. Last is mute. Last is mute. 10 seconds to go. 5 seconds before insertion. I record Nice. Nice. Lol. That was Located good. a bomb. Make your way to its location. They are and toxic as fuck, dude. I'm out. Gotta reload. Got castle. Yeah, I can't use that. It's shammed. Who do that? Already done. Thank you. All set. Jackal, can you move away? Shit, I pressed typing instead of reloading. Damn. Bandit one shot. Mustafa joined the Zaman Oh, I'm Taha so joined sorry. That's I did cool. get the kill though. Yeah, I saw him too late, and that's my fault. Caveira. No, no, Where? On ping. Oh fuck! One Shit. friendly operator remaining. Reload, reload, take your time, take your time. Amaru, take your time. Close was she? Yeah, I'm watching this. Drone in, drone in. Alright. You got this, boy. She's going right now, right now. Good. Nice. Search for the last one. Maybe here. Be careful. Drone, drone, drone. You got time. You got time. Last one is mute, by the way. Alright. Oh, you got him. He's inside. Running out, running out. Oh shit! Fuck, How could you sorry. not sound hold that? Oh, GG's. Nice, dude. That was an awesome try. GG, GG. Great. Nice one, nice one. You wanna play again together? Keep playing as a team? I have to Yeah, quit. why not? Oh, great. I'm going to bed. Sorry. Alright, man. Have a good night. Thanks, you too. Thank you guys. Thank you. You too. I'm gonna keep like playing as a team if you anybody wants to. Yeah, me too. Let's hope we get a good team again. I like the communication. I mean, All right, then there's three of us. Great. but I'm just gonna be here for one another match. Yeah, make me. I'm gonna play like one more, and I'm gonna go off too because like 1:30 a.m. over here. After oh oh oh. زعما قصيدة كاملة لو بما قام نخوني تمشي تشات لك ماما قربان ماما قربان شو دبي مستر جنيه ديني عرجني دينم عرجني دينم عرجني دينم ورا قوتي بتاقن براقن هرجني دينم. Let's see, inshallah, inshallah. Alright, let's see what we got here. Let's kick some ass, come on. We gotta do this. Anybody ready for some spawn kills? I don't know, I'm not good at those. Watch me kill them. Right from where they are. بێزارم من بێزارم بێزارم لەم ژیانە من دیوان دیوانە. نەماوە هەموو لایەک گریانە گازم لێ بێنە هەموو گیانەوانە دێوانە بێزارم لەم ژیانە. یوز کۆد کوردی مەکە کورە بەخۆت یوزن نەکردی عالم چی یوز کە. محمود گیان باش بە قوربان. You need to protect the hostage. Secure the room. Razor wire is deployed. Device primed. Keep an eye on Down to 10 seconds. 5 seconds to insertion. The hostage location is compromised. Get ready. Op 4 has located the hostage. Prepare for contact. Reloading. Cover. One is low. I think it's Zofia. Doorway trap. Stay clear of blast. Got Jackal. Detonating! This way. قسەی ڕاستم پێ بڵێ یارم دراوە بەشوو قسەی ڕاستم پێ بڵێ. پێوت بەڕێزی سەرچاو من هێنینە. Oh shit, next to the hostage to your It's Maverick. Yaga, where'd you go, man? Come here, watch my back. 15 seconds. Op 4, last stop standing. 5 seconds remaining. Op 4 eliminated. Mission Good, successful. good game. You just. وهای لێ کردی کورد و دارەچی پێگنەکە کو ئەی بژی سپاس بژی کاس برا هیچ جواب مەدەوە سێ کیڵم هەیە ئەوە لەسەرێ هەزە مع بزانین چێ لایکی نەکردی بیکاتە 80 لایک دوو لایک مایە. پێم وت من لەبیر بکە وا بە سوک و وەسانی. Need to recover the hostage. Bad one. Confirmed. The hostage has been located. Got them. Last is first. Last is first. 10 seconds to go. چەند پاکەی شو بە سێ چارێک یا هەلا هەلا کازم هەلا 5 seconds. Green light on hostage extraction. Cover me! Reloading! Throwing an EMP grenade. لە بۆ ڕێم بۆ خۆشە کازۆ. Drone spinning up. There is one in cash room. Fuck, the one in cash room. Hostiles in sight! Targets in sight! Targets in sight. Cash Fucking flash, dude. This new guy is one shot. Yeah, Goyo is one shot. Get the echoes. Yeah, I know, right? He's not doing anything. لێ ڕابێ فەرمان خۆشە ئیشەڵە ئیشەڵە حەزم لێ وەڵا فێرم. Left, left, Behind you, left. behind you, behind Ivana, what the fuck? Ivana is stupid as fuck. What the hell is this? Yo, Miser is under you. One is under you. I don't know who, but one is under you. Right under you. Good shit, good shit. Alright, Blackbird, it's your choice now. Last one is in office. Last one is in office. Alright, alright. You got this, Twitch. I'm watching that angle, Blackbeard. It's safe. Yo, Twitch, watch out for first, alright? Watch out for first. Don't rush in. You can go into the left. Yeah, yeah, this one. 15 seconds. Watch out for first. 10 seconds left. Nice. Op Good. 4 neutralized. Mission successful. کوردۆ کالاش خۆت کوژە لۆ بە بەلۆ That's great teamwork. لۆ چ لۆ ئەو کاز لۆ بکاوی هەموو ڕۆشتن هەموو ڕۆشتن دەستیان خۆرد کاکە. ئێستا منیش دەڕۆم بەقوربان خۆتمانێت تا سوێن لای بوو داوام هەیە جامیعەم هەیە. Fortify the room. بنو You need to درەنگە من keep the بای hostage تا secure. زۆڕاندش دەگەرمان بە ئەی چیوە. Take some trauma plates. All right, Clash, Clash, can you come here? Can you too? Thank you. Come here, Clash. Come here, come here, come here. Planting toxins. I want you to stay right here and distract them, all right? Fine. 10 seconds to All right, you could do your job. Oh Located hostage. shit! Prepare for assault. 5 seconds left. Hostage location compromised. Prepare for assault. One is injured. Clash, you're doing your job. Clash, you're not doing your job. Coming, What I'm the coming. fuck? I go on, I'm still inside. My dude. کاسپەر بزانە کاکە جان ئەو لاوە پرۆش هەستەرە پرۆیە خۆم هایدیم کرد جارێک تر فێر بە خۆت هایدیکەوە نەفرێک هات کرد بە کەناڵ تراتەوە فشەفشی کرد زمانی درێژ کرد ڕێک هایدی کەرەوە باشە. ان شاء الله RPG بۆ مەکتەبە دەکەی ئەو لەوی مەکتەبە چکە دروست دەکات سەرۆ عاقڵ دانیشە تاقەتی گارەگارم نییە. کاسپەر بی دوازدەکەی لە کرد چۆ. Alright, Clash, go to a corner. Yeah, Rhino stop. Sledge Rhino spot. Oh, fuck that. Rook, you can't do it. What? If you remain in this zone, you will be detected by hostiles. You have been spotted. What a You will be bullshit detected pixel if you remain peek. in this area. have entered an enemy controlled area. Leave now. Caveira, right side, right side, Caveira. Yes, It's you. my dude. GG. 15 seconds left. Good, good, good. Reload, reload. 10 seconds left. One's rappelling. Window, window, rappel. 5 seconds remaining. Swapping mags. Good, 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 good. Op 4, last operator standing. Good shit. The Nice. time limit has GG's. been reached. Alright, guys, good game. Have a good night. GG. گەمەش کرد بکەن جەماعەت مادام ئەو پۆینتە مایە بە تەواو نەبی نا ڕۆژێک ئۆندی مایە تەواو جەماعەت دەستان خۆش کاسپەر بەخێر بێ بۆ ئەندام بوون ئینشاءڵڵا دونێکی باش دەبی دەستێوانە خۆشکە لایکیان کردی دەستێوانە خۆش کە هاتن لایڤی و بەرز و بەڕێزن سەرۆزاج کە خۆش سوودمەکە دوای قەشمەرت دەکەم باشە ئەکان PS4 بێ بۆ پیسی نەخێر نابێ بە قوربان دەستان خۆش شەوێک شەد بۆ ملایەک.